ئەو کات هەمووتان پەڕەیەکی سپی سادە بوون. مامۆستا بە خامەیەکی میهرەبان لەسەر سنگی سپینووسین خۆشەویستی نیشتیمان دەستپاکی دڵپاکی. مامەستا زیادی نەمێر ئەستێرەیەکی پرشنگداری ئاسمانی وڵات و دەڤەرەکەمان بوو بە حوزنەوە کشا. هەڵدانەوەی لاپەڕەکانی هەر کتێبێک بۆ ئەهلی نەزەر ئیلهام بەخشی ڕووناکی و درێژە پێدانی ڕەوتی کاروانی ئەدەب و ڕۆشنبیریە بە نەغمەی خۆشەویستی لە پێناو هەرچی زیاتر خزمەت بە فەرهەنگ و کەلەپوری کوردەواری بەردەوام دەبین لە ڕێگەی ئاجوخ و ئاوەدانی زمان تا گەیشتن بە لووتکە بەرزەکانی داهێنان پشوو نادەین. ئومێدوارم کە شاری راپەڕین شاری ماندوو نەبووی راپەڕین بتوانێت جێگرها و کەسانی تر وەکو مامەستا بەدی بێنێت دروست بکات بە تایبەت تەلەبەکانی کە بتوانین ئەم شارە هەروە لە نیعمەتی ئەندیشە و فکر و کوردایەتی و کۆمەڵناسی و ملەتناسی بە دوور نەبێت. هەر خۆشەویستی ئەو خەڵکەوای لەو پیاوە کردبوو کە زۆربەی ژیانی زۆربەی تەمەنی بۆ خزمەتی گەل وڵاتەکەی تەرخان بکات. چەند ڕۆژێک بەر لەوەی مەرگ دەستی بگرێت و بیبا ئەو گوتی من هەرەوەندەمیش بە ژیان ماوە تا ئەو کتێبەی بەردەستم تەواو دەکەم. خەمی ئەوەی بوو بەر لە سەفەرەکەی بەر لە ماڵاوایی کتێبێکی تر بخاتە ناو کتێبخانەی کوردی و گەلێک شتی کەلەپوری و گەوهەرە ئاسای ئەو میلەتە کەسەرەتی گەورەی ئەو میلەتەن لە بردن ڕزگار بکە لە فەوتان ڕزگار بکە. بەڵێ بابم هەرواشی کرد سێ ڕۆژ بەر لەوەی مەرگ دواخاڵ لەسەر دوالاپەڕە و دوادێ ڕژیان نامەی ئەودا بنێ ئەو دواخاڵی لەسەر دوالاپەڕی کتێبوو دوادێ ڕکتێبەکەی دانا کە ئێستا ئامادەیە بۆ ساپ و بە هەوڵی دۆستان لە ئایندەیەکی نزیک دەکەوێتە ناو کتێبخانەی کوردی. فێرتکردن ژیان بخەنە ڕستەوە، وات کرد دارە لە دوورەوە دوودار ببینێ، ئازاگوێ لە زیرزەی زارا بگرێ، مێوژ لە مامزۆرا بکڕن دوی دادا کۆ بکەنەوە. تۆ هەر مامۆستانە بووی، تۆ گەورە بووی.